خوای تەعالا ئەم ئایەتەی بەسەرا دائەبەزێنێ و پێی ئەفەرمێ، وقل رب ادخلنی مدخل صدق واخرجنی مخرج صدق واجعل لی من لدنک سلطانا نصیرا. ئەی پێغەمبەری خوا داوا بکە لە پەروەردگارت، پێی بڵێ یەعنی ادخلنی مدخل صدق یەعنی ادخلنی المدینە کە ئەو کاتە پێی وترا یثرب ادخالا مرضیا لا ارا فیها مکروها بە سەلامەتی و بەبێ ئازار و بەبێ ناخۆشی بمگەیەنە مەدینە واخرجنی مخرج صدق واخرجنی من مکە آمنا لە دەستی ئەم کافر و بێ دینانە دەربازمان بکە بە سەلامەتی و بە ئەمن و ئاسایش. وە بیشزانە تەنها مەسەلەکە ئەوە نییە تۆ لە مەکە کۆچ بکەی و بچی بۆ مەدینە لێرە بە سەلامەتی و لەوێیش بە سەلامەتی، نا لەوەش زیاتر داوا بکە، واجعل لی من لدنک سلطانا نصیرا، یەعنی خوایە قوت و هێزێکم پێ بدە سەرم خەی پێی بەسەر دوژمنانا، حوججەت و بەڵگەیەکم پێ بدە کە ئەوەندە ڕوون و ئاشکرا بێ کە بێ دین و بێ باوەڕەکان نەتوانن بەرامبەرم بۆستنەوە. یەعنی حوججەی مەنتقی لەگەڵ قوت و هێزا، ئاخر هەردووکی ئەمە هەر هێزە. خۆشەویستەکانم زۆر گرنگە ئینسان بەڵگەیەکی وای پێ بێ بەرامبەرەکەی نەتوانێ بەرامبەری ڕابوەستێ، تەسلیم ببێ لەگەڵ حوججەی لەگەڵ حوججەکەشا قوەت و هێزیش. خۆ ئیسلام بەو دوو شتە سەرەکەوێ، دینی خوا بەو شتە سەرەکەوێ لە هەموو سەردەمێکا، لە سەردەمی هەموو پێغەمبەرەکانا حوججە و بەڵگەیەکی بەهێز کە بەرامبەرەکەی ناتوانێ مقاوەمەی بکا. زۆر جار لەبەر ئەوەی ناتوانێ بەرامبەری بگرێ هێز بەکار دێرێ بۆ ئەوەی سەرکوتی کا، دەمکوتی کا. جا خوای تەعالایش قووەتێکم پێ بدا کە نەیەڵم ئەوان سەرکوتم کەن لە دوو لاوە. هەر کاتێ خوای تەعالا ئەو قووەت و دەسڵاتەت پێ بدا ئیتر ئەوە نیعمەتێکی خوای پەروەردگارە. ئەو حوججەیەت پێ بدا نیعمەتێکی خوای پەروەردگارە. من لە ژیانی خۆما بۆ ئیسفادە بۆ جەنابتان ئەهێنمەوە لە پۆلی سێی ناوەندی بووین تووشی بەڵایەک بووین گەنجێک زۆر شارەزایی هەبوو لە بواری مارکسی و لەو بوارانەی کە ئیلحاد بواری ئیلحاد بواری بێدینی ئێمەش تازە بووین نوێژمانە کرد لە باوباپیرانەوە فێر بووین بەڵام نەمانەتوانی وەڵامی بەڵگەکانی ئەو بدەینەوە، ئەو بەڵگەی زۆر پێ بوو. زۆر جار یەعنی تووشی ئیحراجی ئەکردین. بیرم دێ ڕۆشتمە کتێبخانەی ئەو کاتە لە کەلار بووین، کتێبخانەی گشتی کەلار، باسی ساڵەکانی 86 و ئەوانە ئەکەم، گەڕام هەرچیم ئەکرد یەک کتێبی ئاینی نەبوو، یەک کتێبی ئاینی نەبوو، تەنها کتێبێکم دەست کەوت کە پێ ئەوترێ قصە الایمان شێخ نەدیم جسر هەر ئەو کتێبە ئەو کتێبە ئاینیە هەبوو لە کتێبخانەی گەورەی کەلار بە ئیستعارە وەرم گرت و دەسم کرد بە خوێندنەوەی لە ماوەی حەوت ڕۆژێکا تەواوم کرد زۆر لەزەتم لێ بینی سبحان اللە کتێبەکە ئەوانەی باسە کرد کە من کە کێشەم بوو دوای ئەوە جارێکی تر وەرم گرتەوە و دووبارە خوێندمەوە، شەو لە خەوما پێغەمبەری خۆشەویستمان صلی اللە علیه وسلم هاتە خەوم لەبان کورسیەک دانشتبوو، چوومە خزمەتی و دەسم کرد بە گریان، چۆکم دادا لەبەردەمیا وتم ئەی پێغەمبەری خوا فڵانە کەس ژیانی لە تاڵ کردووم، هەرچیەکەم نازانم بۆ کوێ بڕۆم، لە هەموو لایەکەوە بۆم دێ، بیرم دێ سەعاتێ لە دەستما بوو تەماشای سەعاتەکەم کرد، یەک سەعات و نم پێغەمبەر صلی اللە علیه وسلم باسی بۆ کردم دوای سەعات و نیمەکە دەستی هێناوە سەر دڵما و فەرمووی بڕۆ ئیتر مەترسە لێی ئەو لە تۆ ڕاکە خوا خۆی ئاگەدارە لەو ساتەوە تا ئەم وەختە لە هیچ بابەتێکا لە بابەتی دینی و مناقەشەی ئیلحادا سوپاس بۆ خوای پەروەردگار. دانەماوم. بێ ئەوەی کتێبیش بخوێنمەوە جاری وا هەیە خوای پەروەردگار شتەکان ئەهێنێتە دڵما. وە ئەو برادەرەش تەواو کۆتایی پێ هات. لە هەر شوێنێکەوە منی ببینایە سبحان اللە لای ئەگرت. ئیتر ئەمەش من قەناعەتم وایە کە حجەی ظاهر بەڵگەی ئاشکرا زۆر گرنگە خۆشەویستەکانم. لەگەڵ ئەوەشا جار جار دوژمنان نایەڵن لە هەندێ شوێن نایەڵن تۆ بەڵگەکانت بخەیتە ڕوو، قوت بەکار دێنن، هێز بەکار دێنن، ئەتترسێنن، بۆیە خوای تعالی ئەفەرمێ بە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، واجعل لی من لدنک سلطانا نصیرا، قوتێک و هێزێکیشم پێ بدە کە دوژمنان نەتوانن بەرامبەرم بگرن.